بۆ درێژەدان بە بایکۆت ئەم ڕۆ جارێکی تر بەشێکی بەرچاو لە مامۆستایانی قەزای کلاری ناوەندی داریکردمیان لە بەردەم بەڕێوەبەرەتی پەروەردەی قەزاکەیان گرتبوونەوە و سوربوونی خۆیان لەسەر درێژەدان بە بایکۆت دووپات کردەوە. ئەمەوێ ئەوە بڵێم کە خۆم شارەزای تۆ لە شارەزای یاسای گرێبەستی بینی موچەخۆر و حکومەتم. هەرچ کاتێ موچەخۆر یا فەرمانبەر کاری خۆی جێبەجێ نەکرد ئەو کاتە حکوومەتتوانێ موچەی ببڕێ یاو کاتە ئەتوانێت سزای بدا. بەڵام ئێمە لە داواما بووین ئەوان هاتن نیوی موچە ئێمەیان بڕی، بەڵام ئێمە لە داواما بووین ئەوان هاتن سێ مانگجارێ موچەیان بە ئێمەدا. کەواتە نایاساییەکە کات کوشتنەکە بەهدەردانی خوێندنی مناڵ لەلایەن حکوومەتەوە بووە. هیچ کاتێ لەلایەن نەن مامەساوە بۆ نەفەرمان بەرەوە بووە. موشەی بایکۆت و قەیران ڕاستە زۆرە دیسرێت، زۆر ئاگامان لێ هەیە، یان ئێمە یەکجار و دووجار نییە بگرا بە درێژایی دو ساڵ زیاترە ئەم ئەموشەویستینەوە ڕەنگە وەک ناوی خۆمان لە بەرمان کردووە. هەرکە خەویشت پێم وابێت لە خەویش دێتە خەوت ئەو وشانە، بەڵام هیچی لێبەر هەم ناتووە. حکوومەتێک کە تۆ گوێت لێ نەگرێت بایکۆت، ئەگەر هەموو میلێتەکەش بایکۆتکە بێتە سەر شەقام هیچی پێ ناکرێت. بەڕاستی ئێمە هەوڵ دەین هەتاوە کوداوەکارەکانمان جێبەجێکرێت لە بایکۆتکردن بەردەوام بین، چونکە لە وڵاتە بە دڵنیاوە پارە هەیە، سامان هەیە، سەرۆت هەیە، هەموو شتێکە. بەڵام ئەوە کە وەکوتم بەداخەوە فرۆشتریەوە چارەنووسی 5 میلیۆنی خەڵکی کورد کە دروستکەری ئەم قوارەیە لە بەخراپە چێ بەداخەوە. لە نێوەندی گربوونەوەکەدا ژمارەیەک لە بەڕێوەبەری قوتابخانەکانی سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی کلار دەست لە کارکێشانەی خۆیان ڕاگەیەن. هاوکات مامۆستایان جەخت دەسەرەوە دەکەنەوە. ئەوە حکوومەتە کە بۆتەوە کاری سەرەکی بۆ فەوتانی ساڵی خوێندنی منداڵانی ناوچەکە، نەوەک مامۆستایان. ئێمەشتان هەر سوورین لەسەر داواکاریەکانی خۆمان و داوا ئەکەین سیستەمی پاشەکەوتی موچە نەمێنێ، هەروەها شارەسە دارایەکانمان هەمووی بگەڕێتەوە. اینجا ئەتوانین واز بێنین لەم بایکۆتە ئەگەنایم هەر بەردەوام بین. مناڵی خەڵکش وەکو مناڵی خۆمان، ئێمە خۆشمان مناڵمان هەیە، خۆشمان لەم وەزعە فەوتیاینە خۆی، ئمە حەزمان بۆ وەزعە نییە. جگەل لە شەڕ و شۆڕ و جەنگ لێرە و لەوێ بایکۆتەکە زیاتر کاریگەری کرۆتە سەر خەڵکی، بایکۆتەکە و خەیرانەکە کاریگەری کرۆتە سەر دەرونی خەڵکی، جگەل لە ڕوویدارایەوە کاریگەریش کرە سەر دەرونی خەڵکی. مامۆستایانی بایکۆتکار جەخت دەسەرەوە دەکەنەوە کە ئەگەر ئەم خۆپیشاندانە دوا خۆپیشاندانی ساڵی 2016 بێ، ئەوە هەفتەی داهاتوو لەگەڵ هاتنی ساڵی نوێدا جارێکی دیکە دەڕژێنەوە سەر شەقامەکان تا ئەو کاتەی کە حکوومەتی هەرێمی کوردستان داواکاریەکانیان جێبەجێ دەکات. بڕیار محەممەد کەناڵی بێگا گەرمیان.